گەشت بۆ ناخی ڕۆح چیرۆکی ئاسکی میسک لە بەرزایەکانی هیمەلایەدا ئاسکێکی نێردەژی کە بۆنێکی ئەفساناوی لێدێت ئەو بێئاگایە کە سەرچاوی بۆنەکە لە ناو خۆیدایە بۆیە بە شێتانە بە دوای سەرچاوی ئەو بۆنەدا وێڵ دەبێت بە ناو دۆڵە قوڵەکان و بەسەر لووتکەکاندا هەرچی زیاتر دەگەڕێت بۆنەکە زیاتر دەوروژێت سەرنجام لەبەر ماندوێتی و بێهیوایی خۆی لە هەڵدێرێک دەهاوێژێتە خوارەوە ئەو نەیزانی گەوهەرەکە لە ناو جەستەی خۆیدا بوو مرۆڤیش ڕێک وایە ئێمە لە وەهمی دووریدا دەژین وا دەزانین بەختەوەری لە شوێنێکی ترە لە سامان لە ناوبانگ یا لە دەسەڵات بەڵام حەقیقەتی ئێمە لە ڕوح پێکات وەنەفەخت فیه من ڕوحی وەکو لە قورئانە ئەفەرمێت کەی لە گەورەی خۆمان تێدەگەین ئیمامی عەلی دەفەرمێت تۆ وا دەزانی تەنها جەستەیەکی بچووکی بەڵام تەواوی گەردوون لە ناو تۆدا کۆبووەتەوە مەولاناش دەڵێ تۆ دڵۆپەیەک نیت لە زەریادا تۆ تەواوی زەریایەکی لە دڵۆپەیەکدا گەشتەکەت بەرەو ناوەوە دەست پێ بکە چونکە حەقیقەت لێرەیە من عرف نفسه فقد عرف ربه ئەمەیە بە ئاگابوونەوە و بانکێکی کۆتایی بۆ دۆخێکی نوێبوونەوە گەشتێک لە عەقڵەوە بۆ ڕوح بانگێک بۆ بێدەنگی نوێش نزا تێڕامان تەئەممول مێدیتەیشن بە ئاگابوونەوە با بەختەوەری هەمیشەیی لە ناو خودی نەمری خۆماندا بدۆزینە ئێمە لە حەقیقەت و لە ئەسڵا ڕوحیش زۆر دەوڵەمەنە پڕە لە خۆشەویستی هەمیشەیی دەوڵەمەنی لە بنەهاتوو توانایەکی ڕەهای هەیە چووکەمە ڕوحمان ئەسڵەن لە خواوەیە وەنەفەخت فیه من ڕوحی بەڵام کە لە دایک بووین هاتینەتە دنیاوە مەسحی زاکیرەی ڕوحیمان کراوە ئەمجا لەگەڵ جەستا کە تێکەڵە بێ ڕوح نەفس دروستە بێ کۆمەڵێ پەردەی هەیە گەڕانەوە بۆ خودی خۆت بۆ ناخی خۆت لادانی ئەو پەردانەیە و ئەگەیتە ئەو هێز و توانە هەمیشەیە کە لە ڕوحا هەیە ئەمەیە بە ئاگابوونەوە